لە سێمین ساڵیادی دامەزراندنی کەناڵی ئاسمانی ڕێگادا چالاکوانانی کۆمەڵگەی مەدەنی لە بواری کاری خێرخوازی و ڕۆژنامەنووسانی دەڤەری گەرمیان بە گرنگیەوە باس لە کارەکانی کەناڵی ڕێگا دەکەن بە شێوەیەکی گشتی و نووسینگەی و کەناڵە دەڤەری گەرمیان بە شێوەیەکی تایبەتی هاوکات پێشنیاری خۆیان دەخەنە ڕوو ئەوەی کە من تێبینی بکرەوە ئەو مەجالەی کە فەقیر و هەژار و کە مەجالی لێقەوما و ئەوانە کە بەعام کە ئیمڕۆ یعنی ئەم کێشەیە لە فراوان بوونە و لە تەشەنەسەندنا ئەمە ئەهتیمامی باشی پێداوە و گرنگیەکی باشی پێداوە و مەجالەکان تریش یعنی گرنگی پێداوە و راپۆرتی هەیە لەسەری هەواڵی هەیە لەسەری و ئەیان خاتە ڕوو هەموو مەجالەکان دەستخۆشی لە ڕۆژنامە نووسەکانیانەکەم لە ناوچەی گەرمیان چالاکی و نەشاتی ڕۆژنامە نووسەکانی کەناڵی ڕێگا لە ناوچەی گەرمیانە لە بەرچاوی هەموو خەڵک و هەموو ڕۆژنامە نووسانی ناوچەی گەرمیان بە ئاشکرا ئەبینتێ و مایی دەستخۆشی کردنە لەو ڕۆژنامە نووسە ئازیزانە کەناڵی ڕێگا لە ماوەی کارکردنیدا پردێک بووە بۆ پەیوەندی لە نێوان حکوومەت و خەڵک بە هەموو شەوەیەک لەو ڕۆوە بەرپرسی ڕاگەیاندنی قایمقامێتی شارۆچکەی کەلاری ناوەندی داری گرمیان ستایشی کەناڵی ڕێگا دەکا لەمان ڕابردواتوانیانەوە گیر و گرفتەکانی هاوڵاتیانی سنووری قەزای کرار بگێنن بە لایانی پەیوەندیدار و یێداوان لیەکەین و لە پیساتە لە ساڵیادی دەمەزاندنی پیسە وێ ڕای پیرۆز بەهێمان داوایان لیەکەین کە بەردەوام بن لە کار و چالاکیان بەبەستی خزمەتکردنی هاوڵاتیان لە دواڕۆژی مانگی شەشی ساڵی 2013دا حزبی شیوەیی کوردستان کەناڵی ئاسمانی ڕێگای دامەزران لەو کاتەوە تاوکو ئەمڕۆ نووسینگەکانی ئەو کەناڵە لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و تەواوی ڕۆژنامە نووسانی ئەو کەناڵە بەڵێنیانداوە کە ئەمیشە لە سەنگەری داخۆکی کۆمەڵانی خەڵکی کوردستاندا بن بە تایبەت هەژاران و کەمدرامەتانی ئەمەرێمە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان